حەقیقەت ئێمە ئەو کابینەیە پێداگری لەوە دەکات کە دەبێ یاسا سەروەر بێتن و لە هەموو بوارێکدا دەبێت جێبەجێ بکرێتن. بۆ چارەسەرکردنی هەر کێشەیەک لەو بوارەدا ئێمە لە پەیوەندیداین لەگەڵ سەندیکای ڕۆژنامەنووسان و دانیشتنیشمان کردووە بۆ ئەوەی پرۆتۆکۆلێک ئیمزا بکرێت لە نێوان وەزارەتی ناوخۆ و لەگەڵ سەندیکای ڕۆژنامەنووسان بۆ ڕێکخستنی کاری ڕۆژنامەگەری و بناس بۆ ئەوەی دامودەزەکانیش بزانن کێ ڕۆژنامەنووسە، کێ ڕۆژنامەگەرە، کێش بە ناوی ڕۆژنامەنووسان دەیەوێ سوود لەو بارودۆخە وەربگرێت. حەقیقەت دەبێ ئەمەش ڕۆژنامەنووسان خۆیان یەکلا بکەنەوە. هەر کەسێک ناوی لە خۆی بنێ ڕۆژنامەنووس دەبێ پێناسەیەک، دەبێ سەندیکایەک دانی پێدا بنێتن کە ئەوە ڕۆژنامەنووسە. زۆر جاران کێشە دروست دەبێت بۆ دامەزراوەکان و بۆ خودی ڕۆژنامەنووسانیش، لەبەرەوەی کەسانێک خۆیان بە ڕۆژنامەنووس دەناسێنن و پێچەوانەی یاسا و کاری ڕۆژنامەنووسی ڕەفتار دەکەن. بۆیە ئێمە پێداگری دەکەین کە دەبێ یاسا جێبەجێ بکرێت و ڕێزیش لە ڕۆژنامەنووسان بگیرێت و ئازادی ڕادەربرینیش لەو هەرێمە دەبێ پارێزراو بێتن و ئێمە پشتگیری لێ دەکەین. زۆر سوپاسم.